کریستیان دروسن گورزانای زانسا ڤایرۆسیەکانی نەخۆشخانەی بەناوبانگی شاریتی لە بەرلینی پایتەختی ئەڵمانیا ڕایگەیاندووە هەوڵێکی زۆر لەئارەدایە تا ڤایرۆسی کۆرۆنا وەک فۆرمێکی درامی بخەنە بەرچاو بەڵام لە ڕاستیدا کۆمپانیا هەیە لە هەوڵدایە بەهۆی ئەوەوە دەستکەوتی مادی خۆی زیاد بکا و بازرگانی پێوە بکات دەشڵێت نەزانراوە ڕێژەی خێرایی بڵاوبوونەوەی ئەو ڤایرۆسە چەندە بەڵام لە ڕاستیدا ئەو ڤایرۆسە ڤایرۆسێکی کوشندە نییە و ناکرێت هەر کەسێک سەرمای بوو بڕوا بۆ لای دکتۆر و داوای فەحسی نۆرینگە بکا و تووشی دڵڕاوکێ ببێ و وادیابنێت کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بووە لە لایەکی تریشەوە لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا پیترا گاسمایەر پسپۆڕی پزیشکی لە نەخۆشخانەی شاریتی شاری بەرلین ڕایگەیاندووە دەتوانرێت بەدەستگرتن بەدەمەوە لە کاتی پژمین و شوشتنی دەست بەڕێکی و دوورڕاوەستان لەگەڵ بەرامبەر و دروستکردنی ماوە لە نێوان کەسەکە و ئەوانەی کە تووش بوون و تەوقەنەکردن ڕێگر بن لە بڵاوبوونەوە و توش بوون بە ڤایرۆسی کۆرۆنا وتیشی بەجێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان هاوڵاتیان دەتوانن خۆیان بپارێزن لە توش بوون بە ڤایرۆسی کۆرۆنا بە هەمان شێوە پەیمانگەی ڕۆبەرت کوخی ئەڵمانی پێی وایە ڤایرۆسی کۆرۆنا لە ڕیزی ڤایرۆسە سووکەکاندا پۆلێنکراوە و پێشیوا بوو کە دەکرێت بەردەوام چاودێری بکرێ و ڕۆژانە هەڵسەنگاندنی بۆ بکرێ وتیشی پێویست بەوە ناکات لەسەر تاسەری جیهان باری نائاسایی ڕابگەیەنرێ و خەڵک تووشی دڵڕاوکێ بکرێ و کۆمپانیا گەورەکانیش ئەو هەلە بۆ قۆزنەوە و بازرگانی پێوە بکەن لە لایەکی تریشەوە لە بەرلینی پایتەختی ئەڵمانیا یەنس سبان وەزیری تەندروستی فیدراڵی باوڕێتی لوسەر وێڵەر سەرۆکی پەیمانگەی ڕۆبەرت کوخ لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند ڤایرۆسی کۆرۆنا سیستەمی تەندروستی خستۆتە ژێر پرسیارەوە بەوەی کە تاوەکو ئێستا دروستکردنی ڤاکسینێکی بۆ چارەسەرکردنی توشبووانی کۆرۆنا ڕانەگەیاندووە لای خۆشیەوە سەرۆکی پەیمانگەی ڕۆبەرت کوخ ڕایگەیاند تا ئەمڕۆ 180 کەس لە 10 هەرێمی ئەڵمانیا هەڵگری ئەو ڤایرۆسەن وتیشی ئەو ڤایرۆسە مەترسیەکی ئەوتۆی نییە و پێویست ناکە هاوڵاتیانی ئەڵمانیا و جیهان بترسن و تووشی دڵڕاوکێ ببن هەر لە کۆنگرە ڕۆژنامەنووسیەکەدا وەزیری تەندروستی ئەڵمانیا ڕایگەیاند لەگەڵ داخستنی سنوورەکانی ئەوروپادا نین بە دووریشی دەزانین لەبەر ڤایرۆسی ئاسایی سنوورەکان دابخرێن ڕاشگەیان ڤایرۆسی کۆرۆنا چارەسەری بۆ دەدۆزرێتەوە و لە ئایندەیەکی نزیکدا دەخرێتە ڕوو ڤایرۆسی کۆرۆنا سەرەتا لە شاری ووهانی وڵاتی چینەوە سەری هەڵدا دواتر بە 76 وڵات دابڵاو بووە و تا ئامادەکردنی ئەم ڕاپۆرتەش 90,967 کەس تووشی ڤایرۆسەکە بوون زیاتر لە 3,000 کەسیش گیانیان لەدەستداوە و 48,154 کەسیش چاک بوونەتەوە و نەخۆشخانەیان جێهێشتووە